خۆشەویستان لەسەر ئەو دیاردەیە ئێستا لەگەڵ بەڕێزی قسە دەکەین. سڵاوت لێ بێت و کاتت باش. سڵاو لە جەنابێ. سپاستەکەم. تەوەرەکەمان تایبەتە بە دیاردەی جیاوازی کردن لە نێوان کچ و کوڕەکان. بەشێک لە خێزانەکان جیاوازی دەکەن لە نێوان کچ و کوڕەکانیان. بەو هۆیەشەوە بەشێک لە کچ و کوڕەکان ناڕەزایی دەردەبڕن، دەڵێن ئێمە هەموومان نەوەی ئێوەین، چۆن دەبێت جیاوازیمان لە نێواندا بکرێت؟ یانی جیاوازی کچ و کوڕ شەرمە، عەیبە، ئەوە شوورەییە، ئەسڵەن نابێ فەرقی کچ و کوڕ بکرێت. نیعمەتێکە و خوا یاوێتی. شەرمە، عەیبە، داوەشینە. داڕزێن ئەوانەی کە فەرقی کچ و کوڕ ئەکەن. دەمەوێ بزانم جەنابت هاوسەر گیرت کردووە؟ بەڵێ بەڵێ ئەی چۆن؟ چەند منداڵت هەیە؟ من دوانم هەیە کچ و کوڕێک. کچ و کوڕێک زۆر باشە. جیاوازی لە نێوان کچ و کوڕەکەتدا دەکەی؟ ئەسڵەن ئەوە عەیبە ئەوە شوورەییە ئەوە داوەشینە، لێرەوە پێیان ئەڵێم ئەڵێم داوەشێن ئەوانەی کە فەرقی کوڕ و کچەکەن فەرقی نییە. قەت لە ژیانتدا کچ و کوڕەکانت واسیان نەکردووە کە تۆ جیاوازیان لە نێوان دەکەی؟ نەخێر من ڕەفیقمن. ڕەفیقمن هەردووکیان هاوڕێمن بە کوردی پێڵن هاوڕێمن ئیعتیادی ئەو سەوتە دەرچێت؟ ئاساییە ئەوە لە کۆڵانە و غاز دەفرۆشرێتن. زۆر باشە بەشێک لە خێزانەکان ئەو دیاردەیە لە نێوانیاندا هەیە و زۆر زەقیشە و وای کردووە کە منداڵەکانیان ناڕەزایی دەرببڕن. ئەگەر پەیامت هەبێ بۆ ئەو جۆرە خێزانانە چ قسەیەکیان پێ دەڵێی لێرەوە؟ ئەمە زۆر مهمە وەڵایی پرسیارەکەم بیر چووە چی بوو؟ بەشێک لە خێزانەکان جیاوازی دەکەن لە نێوان منداڵەکانیان، منداڵی کوڕ و کچ، بەشێکیان کوڕەکانیان پێ ئەفزەڵترە، بەشێکیشیان کچەکانیان پێ ئەفزەڵترە، ئیدی ئەمە جیاوازییە و ئەو جیاوازییە نابێ هەبێ، چ قسەیەکت هەیە و پەیامت چییە بۆ ئەو جۆرە خێزانانە؟ وەڵاهی نابێ، نابێ جیاوازی بکات، چونکە پەیامی من بۆ مەوزوعی جیاوازی نابێ فەرقی کچ و کوڕ بکرێت، من بەپێی ئەو مەعلوماتانەی کە هەمبوو، من کتێب زۆر زۆر ئەخوێنمەوە. لە کتێبەکاندا وا نووسراوە؟ بەڵێ. چی نووسراوە؟ وەڵاهی ئێستا حالیەن بیرم نییە. زۆر باشە بەڕێزم، دەمەوێت لە کۆتاییدا قسەکانی جەنابت ببیستم سەبارەت بەو خێزانانەی کە جیاوازی لە نێوان منداڵەکانیاندا دەکەن. بەڵێ، من سەرەتا بەخێرهاتنتان ئەکەم. ئەوە بەرنامەکە کۆتایی هات. ئاخ خۆی هەر وا وا فێر بووم من. هیۆمە خوازم هومێوارم هیۆمەوارم ئومێدەوارم. تەقریبەن ئاوا هیە جارێکی کە ئەو جیاوازیە دروست نەبێتەوانێت چونکە بەڕاستی جیاوازی کچ و کوڕ هیچ فەرقێکی نییە سوپاستانەکەم ئەمە ئەم بەرنامە کەی دابەزێ؟ دوای ئەوەی کە مۆنتاژ کرا ئەو کات دادەبەزیتن. یەعنی تەقریبەن چەند ڕۆژی کەی پێ ئەچێ؟ نزیکەی دوو ڕۆژی پێ دەچی. دوو ڕۆژ؟ های تڕحێو.